هەر لە 2014 ئەمە بڕێمان کرد، نەمان هێشتا و داعش داخلی ئەو لێرێ بی. باشە ساترمان لێدا، شۆفەرمای ناڕ. باشە، بەنیازن هەروە بمێنەوە لێرە یان چی بکەن؟ ئەو ژن و ماڵ و منداڵە لێرە بن؟ هەتا لانی پەیوەندی دادێن چارەکمان لێ دەکەن. ژیانەوە چ تامی تێدایە؟ منداڵ نەخەوی هەبی، نە ئیسراحاتت هەبی. نقطەی هێزەکان لە چواردەوری گوندی دانرایە. لە تو دێ درێ کابرا سەرتە دەچێ ناو گوندی مەفرزە دانرایە. باشە، گەر لەوێ بن چ کێشە هەیە بۆ ئێوە؟ بەڵێ؟ چ کێشە هەیە بۆ ئێوە گەرەوان لەوێ بن؟ ئەگەر ئێمە لەوێ بین؟ نا، هێزەکان لە گوند بن، لە چواردەوری گوند بن، نێنە ناو گوند و نێنە ماڵان. حوشی دابنیشی بێزگە لەو شتانەش کەمە، ئەوەندە نەفەرەمان گیراوە، هەر ڕۆژێ داوای شتێکت لێ دەکەن. بەڵێ. بەتەماو کە برین دێ تحریر دێتە ناو گوندی. ئێستا ئەوەندانە هەمومان چەکدارین و فەرم بڕۆن ماڵ و حاڵمان بەجێهێشتیە و دەرکەمان لەسەر پشتە قەپا نەکرایە، نە دەرکەی سارێ، نە دەرکەی ماڵەوە، هیچ قەپان نەکراوە. با بچن هەرچی سیلاح بزانە چەکداری تێدا، تیرۆریست تێدا، با دەربین. لایەنی پەیوەندیدار هاتوونەتە خەت؟ هەتا ئێستا کەس نهاتووە سەر خەت. چی بەسەر دێ و کێشەیە ئەو ئاڵۆزیە؟ خۆی ئەگەر چارەسەر نەکرێ لەوە نێخ ناخۆشتر بی. ئەمەش مان ئەوەندە داواکاریەمان هەیە و داواکاریەکانمان جێبەجێ بکەن. 6 نەفەرمان گیرایە و نەفەرەکانمان بدەنەوە، ئەو هێزەی ناوگونیشە بکشێنەوە. ئێمە نە داعشین نە تیرۆریستین، ئەو هەم هێزە بە هەمە ڕوو بە دۆشکە بەچێسی هەر چوارداری گوندی گیرایە. ئەنی چی؟ لە 2014، هەر لە 2014 ئەمە بڕێمان کرد، نەمان هێشتا و داعش داخلی ئەو لێرێ بی. باشە، ساترمان لێدا، شۆفەرمای ناڕ، خۆمان ڕوو لە سجن. چەند ڕۆژە ئەو هێزە لەوێ؟ تقریبا لۆ سێم ڕۆژە چی. ئینەکە نە خەت تێیە، نە تەلەفۆن دێ، نە هیچ شتێک دێ. هەندێکی بدەمش، هەندێکی بدەمش. باشە. نان نەخواردیا؟ لە چێ خواردی؟ دەوەرە، دەوەرە، دەوەرە قسەم لێ بکە، وەرە. دەوەرە قسەم لێ بکە، وەرە. وەرە قسەم لێ بکە، وەرە. کورە قسەی چ لە کەینەوە نان نەخواردیا؟ کورە لە سەعات چەندەوە؟ لە سبەینێ نان. خۆ ئەمە جان یا نان خۆ. کورە گوناح خۆریە. وەرە دێنێکی کەمە دێتەوە، وەرە. باشە، چۆن دەبێ، چۆن دەبێ ئاوان؟ وەرە بخۆ، کورە، بڵۆی بخۆ، وەرە بخۆ، وەرە. ئێ، کردی خۆدە، کردی خۆدە، وەرە. وەرە. هەی، دێ. ئافرەتت بێت. بەرێ. لە کەینەوە نان نەخواردیا؟ کورە ما ئەوە کەس نەیخۆری، خۆ منداڵانەوە بۆ چ تێرە؟ من خواردی مە برسی دەم، عادەت. منداڵ وایە. لە سبەینێ کاکی نان خۆ. باشە، بەنیازی چین؟ هەر وات منەوە؟ کورە خۆ ئەمە بەنیازی هیچ نینە، ئەوان دەبی بزانم بەنیازی چینە. گوتیان گوند، گوند چۆڵە، خۆ کەسی لێ نییە. لەسەر داواکاری وان گوندتان چۆڵ کردووە؟ نا، نا، بەس خەڵکەکە بەخۆی واتە دەبی. دەبی حالەکی لەوە وەزعی دانێ، ئەوە دەبی. ئەوە خراپە و خراپتریش دەبی. حتا ئێستا کەلەک بوو، ئەوە لاجان. ئێستا کەلەک قەزای خەبات ڕێگیرا، کەورگۆستێک ڕێگیرا، ئەوە خراپترە. دەبی یەک بێ بەرپرسەکە بیتن، ئایا هەر بزانە حەل داواکاری چییە؟ ئەوە دەبی. باشە، ئێستا گەر ئەو کەسانەی دەستگیر کراون ئازاد بکرێن و ئازاد هێزەکە بکرێن. نەمێنێ، بەلێ. چیت کەتان دەمێنێ؟ هیچ نامێنێ، ئەوەندە دەمێنێ لەگەیەک دابنیشن، ئەوان داواکاریان چییە و ئێمەش داواکاریمان چییە؟ هەر ئەوەندە. خۆ هیچ کەسەشکە وە نییە برێ وڵا غەسبەنان ناخۆشی لە گۆڕەبی، هێزیش نییە برێ گوندی چۆلگە. خەڵکەکە واتە درێ بۆ ئەوەی داوان هەیە، داوای باشە، خۆم وردە بکەین. وردە واتەوەکە سارد دەبێت، ئەو منداڵ و ئافرەت و ناسنەوە، وە ناسنەوە، خێمە دەدرێت. خێمەیان بۆ دادەنێن؟ ئەدی خێمە بۆ دادەنێن هەمووی. بەس وەزعەکە خراپتری لێ هات. یعنی شەو لێرە دەمێنەوە؟ بەڵێ، شەو لێرە دەمێنەوە، حتا نەتیجەیەک وەردەگیرێ. ئێستا نازانم. پیاوان وەفدەکە خوڵان ئێرە خەریکی قسەکردن بوون؟ بەڵێ، بەڵێ. ئێستا چی بە چی گەشت قسەکان؟ بەخوا چەند قسەیەکە وەفدەک دێ و دەڕوا، بەس ئەلێرە ڕۆژ بە ڕۆژ توندترە لەسەر گوندی. یعنی جارێک 5، جارێک 10، جارێک 15 خەڵکی لە گوندی نەستە دەرێ و دەبی. هەمووی کرێکار و هەموو فەلاح و هەموو ئیشە و.